بخاک سپاردنی ترمی ئازاد اسماعیلا او خانە نشینەی بەهۆی پاڵا پەستۆی نۆرەی وەرگرتنی موچەکەی کۆچی دواری کرد. ئازاد تەمەنی 74 ساڵ و پێشتر شۆفێر بووە لە بەڕێوەبەرایەتی گواستنەوە و گەیاندنی سلێمانی. خانە نشینبووەکەی دیکە ناوی عەزیز ئیبراهیم و 76 ساڵ و باخەوان بووە لە بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سلێمانی و خەڵکی بازیان بوو. پزیشکان بە هەردوو بنەماڵەکەیان گوتووە جەڵتەی دڵ لێیداون. ئەکرێ ئەو مەعاشیان ئاوا نەبێ، یعنی نەیانێنە باشترە لەوەی کە ئاوا بیانێنێ. حەلی هەیە پێم وا بێگەر ئێمە باسی کەین، حەل زۆر ئاسانە. یعنی کابرایەکی عەرەب لە ڕوومادیەوە لێرە مەعاشەکەی بوێتە بە دەرگا، خۆتان نەوەژوا لێ بکەن. بنەماڵی ئازاد لەبەر دڵپڕی و تووڕەییان جگە لە ڕوودا و ڕێگەیان بە هیچ میدیایەکی دیکە نەدا ڕووماڵی بە خاک سپاردن و پرسەکەیان بکەن. من لە ئیش بم وڵا تەلەفۆن خێزانەکەم تەلەفۆنی بەگوتی باوکم ئەمری خوای کردووە. ئیتر لەکەی وەچوو بۆ موچەکەی؟ وەڵای گوتیان لە چوار ئەوانەوە ڕۆشتەوە، نازان چوار پێنج لەو خۆی نەخۆشی هەبوو یان هەر لە پاڵەپەستۆ شتەکەوای لاتبوو؟ بەخوا لە پاڵەپەستۆی ئاوای لێهاتۆ نەخۆشی و شرت شەکرە و مەکرە و نازام زەخت و شتانە هیچی نەبوو شوەر. زۆربەی مانگەکان ئەو قەرەباڵغی وەرگرتنی موچی خانشینی ڕوویداوە. ڕوودا و ڕووماڵێکی فراوانی نیگەرانی خانشینانی لە گەرمیان و سلێمانی کرد. ئەو پێڵاوناالانی کە لێرەدان لەگەڵم کڵاو و پارێزەری گوێیانەیە کە لێرە بە جێماون تەنیا لە دوای کەسانە جێماون کە دوانیان ژیانی لەدەستداوە و چەند کەسێکی دیکەشان لە ژوورەوە باردۆخی تەندروستیان ناجیگیرە یاخود بوراونەتە و لە هۆش خۆیان چوون لە ژوورەوەن. حاجی حەمە ڕەشیدی 71 ساڵان لە کاتی دابەشکردنی موچە هەموو مانگێک دێتە بەردەم بانک بۆ ئەوەی موچەی خانە نشینی 40 ساڵی کارکردنی وەربگرێت. بەڵام دەڵێت هەموو جارێک زۆر ماندوو دەبین، هەرچەندە زووش بین هەر درەنگ لۆرەمان دێت. سیان هێکیان بوراوە تۆ تن ئاهینەکانیان لە دەماوە بەس من نەقالەکە بردیە کەوتن ژێر زەلامەکان. تەنیا بەردەم بانکی تانجەرۆ لە سلێمانی قەرەباڵغ نەبوو، بەڵکو لە بەشێکی زۆری بانکەکانی سلێمانی هەر لە درەنگانی شەوی ڕابردووە موچەخۆر نۆرەی وەرگرتنی موچەیان گرتبوو. هەموو بانکەکانی سلێمانیش کێشەی کەمی پارەیان هەیە. دێمە تۆزێکمان پسڕیوە ئەمرۆ توانین بەشێم خانشانی لێرەن سەرفی بکەین. بانک هەرێمیش پارە نیە. بۆچی نیە؟ وەڵای بۆچی نیە؟ ئێمەش ئەو پرسیارەکەین بۆچی نیە؟ دوای چاوەڕوانیەکی زۆر دابەشکردنی موچە دەستی پێکرد. بۆ 4000 موچەخۆری بانکی تانجەرۆ تەنیا 370 ملیۆن دینار دابین کرابوو کە بەشی نیوەشیان ناکات. ئەوانەشی لە درەنگانی شەوە بە شەونخونیان کردبوو بۆ وەرگرتنی موچەکانیان، هەندێکیان بەدەست بەتاڵی و هەندێکیشیان بە موچەکانیانەوە چوونەوە ماڵ. لە ماوەی یەک ساڵدا ئەوە سێهەمین گیاندەزدانی خانشینانە لە ڕیزە جەنجاڵەکەی بەردەم بانک. ساتەوەخت و ڕۆژی کۆچی دوای و شیون بۆ ئەم پیاوە هاوکاتە لەگەڵ خۆشی و شادی خەڵکی بۆ جەژنی نەورۆز، ئەو بۆنەی کە ئازاد ئیسماعیل ئەویست بەشێک لە موچەکەی تێدا خەرج بکات. بەڵام دوای 30 ساڵ لە خزمەت و ماندووبوون بەو هەموو چاوەڕوانیشەوە موچە دواکەوتوەکەی بە نیسیب نەبوو. ئەرکان، عەلی، ڕووداو، سلێمانی.